ئەم کاتت باش مامە گیان. سەر چاو دایکەکەم بەخێر بێی یاخوا. ئەوە چیە خەریکی چیە چیە کڕی؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێ بە هیوام تۆزێ تەماتە بکڕم بیبەم لە ماڵەوە سووری کەینەوە بیخۆین. ئێ یەخوا عافیەتان بێ مامە گیان ئێمە پرسیارێکمان هەیە بۆت ئەگەر پرسیارەکەو زانی ئەبیتە خاوەنی خەڵاتێک. ئەی گەر نەمزانی؟ ئێ گەر نەمزانی دەست خۆش و سوپاسمان هەیە بۆت. کورە کچەکەم ئەمەنگەم سوپاس وەرگرتووە لە ماڵەوە بە فەردە هەمانە چی لە سوپاس کە بەمزانی نەوتێ بۆ هێناوین بۆم زستانە. ڕاست دەکەی ئێستا با پرسیارەکەم بکەم. پرسیارەکەمان ئەوەیە تۆ ئەیی بە ئەو بەڵام ئەو ناییا بە تۆ. کچێ ڕۆڵە کچم عەیبە وە کەی پرسیارە با خەڵک گوێ لێ نەبێ حەیامان ئەچێ. نا نا مامە گیان تۆ غەڵەت تێگەشتی مەبەستەکەی من پرسیارە. ئا من ئەیەم و ئەو ناییا؟ بەڵێ. وەڵاهی بڵێم چی ئەوە نەوتە. ببورە مامە گیان وەڵا وەڵامەکەت غەڵەیە. ئێستە ژینە لای ئەم مامەیە کە لە ژێر ئەم دارەیا خەوی لێ کەوتوە با مەتەڵەکەی لێ بپرسین. مامە گیان مامە گیان مامە. ئەم کاتەو باش. ئەم کاتەو باش. ئێمە پرسیارێکمان هەیە ئەگەر وەڵامەکەیت زانی ئەبیتە خاوەنی خەڵاتێک. تەلەفزیۆنە؟ ئەڵێم تۆ کچەکەی ئامەخان نیت؟ نەخێر ئەو نیم. پرسیارەکەمان ئەوەیە کە هەر ئەڕوات و بەڵام ناتوانێت بگەڕێتەوە. ئێ ئەوە سەیارێک و ئیستۆپی پچڕاوە. بەداخەوە نەتزانی ئێستا. تخوا نەتزانی تۆ من داماوم دە پرسیاری چکەم ئاسانکاریەکەم بۆ بکە شتێ بەقوربان بەخوا من کرێکارم داماوم بەخوا ئا ئەمڕۆ ئا ئەو 250 یم دەست کەوتووە بەخوا من فەقیرم بە قەبری باوکم سێ ڕۆژە قەیماغم نەخواردووە. ئێ خۆ بەخوا خۆشم وام. نا مەقسەدم من داماوم فەقیرم زێرابەکەمان گیراوە پارە نیە بەریەم بەخوا جلگرەی لە لوتمانە چینە ژوورەوە بۆ مشک داماوە بۆ قەراقە کولێرەیەکی ئا ئەمەنە بەخوا خۆمانەی خۆین. داماوم پرسیارێکی پرسیارێکی ترێ لێ ئەکەم. دە باشە دەی. مەتەڵێکی ترمان تۆ ئەو ئەبینی بەڵام ئەو تۆ نابینێ ئەمەیان چیە؟ ئێ ئەوە بەسیتە وەڵا زانیم ئەوە سەیارەی جام ڕەشی مەسولەکانە لە ناوە تۆ بینی تۆ ئەو نابینی. باشە دەست خۆش بێ بوویتە خاوەنی خەڵاتەکە دا بەڵێ داوا لە هاوکاران مەکەم کە خەڵاتەکەت بۆ بێنن. خەڵاتەکە سەلاجە نەبێت چونکە پارەم نیە بیبەمەوە. نا نا خەمت نەبێ. کوانێ ئەمەیە؟ ئەوە خەڵاتەکەیە. بوویتە خاوەنی ئەو کەڵەشێرە. کەڵەشێری کوردی لە ژیانمانە بەس مەسڵەحە سوورەکانمان کڕیوە بەخوایەم. پیرۆز. دانی بەخۆ دڵمان نایە جای مەسڵەحە دەکڕین سەری بڕین بەشکو هێلکەی بکا بیخۆین بەیانی بە نانێکەوە. پیرۆزە. زۆر زۆر سوپاس عەزێتان کێشا. خواتان لەگەڵ خواویستان بێت. وەڵا سەعاتێ بزانێ کەڵەشێری کوردیم پێیە لە خۆشیا ئەفڕێ. با بڕۆم. یاڵڵا خوایە. عەتێ عەتێ سەلام عەلەیکوم. عەلەیکم السلام. ئەمە بۆچی کڕی سێ مریشکی مەسڵەحە بکڕە هێلکەکەریش بوون بۆ مناڵەکان. کچێ ژنەکە ئەمە نەمکڕیوە ئەمە بۆم دەرچوو لە یانسیبە پرسیارێکیان لێ کردم نازانم تەلەفزیۆنی کوێ بوو پرسیارێکیان لێ کردم یەکسەر زانیم وەڵای تر ئەوەم بۆ دەرچوو کەڵەشێرە کورە نسیبی کەس کەس نایخوا جا عەتێ ئەمە نییە بۆ ئێوارە لەگەڵ برنجی کوردییا دەرەجە یەکە بۆمان لێنێ. برنجی کوردیمان نەماوە فرۆشتم. ئێ باشە برنجی کوردی وەڵایی خۆ ڕاستیش دەکەی باشە بە برنجی بایعی بۆمان لێنێ؟ برنجی بایعەکە فرۆش یان بە پسکیت بۆ مناڵەکان. ئا برنجی بایعیشمان نیە. ئێ باشە حەلم لایە بە خەڵوز ئەیکەین بە شیشەوە. خەڵوزیشمان نیە. خەڵوزیشمان نیە. ئێ لە سەربان مەجموعەیەک کۆتەرە داری لێبوو ئەوە بێنە خوارێ سەر تەرتیبی ئەکەم. بەرزانی برام لە دەوری گەڕێمە چون بۆ سەیران وتی ئەو دارە بەرم لیژ یان بێ بیبەن بۆ سەیران. ئەو کەڵەشێرە ئەمڕۆ هەر ئەخۆم. ئەزانی چۆن؟ بیکوڵێنە بە ئاوەکەی وەی خۆین. غازمان نەماوە. غازیشمان نەماوە. هیچ شتێکمان نییە. هیچ هیچ. ئەی دە تەواو کاکە ئەها ئە ئە ئەها خوێنی. ئەو وتی چی؟ ئەو وتی سوپاسی حکومەتی هەرێمەکەم کە لەم مردنە ڕزگاری کردم. ئاخ پیاوەکە کەڵەشێری کوردی خواردنی ماڵە فەقیر نییە ئایش.